جەلال حسامەددین کوڕی شێخ نووری کوڕی شێخ غەفوور ناسراو بە مام جەلال لە 12 تشرینی دووەمی ساڵی 1933 لە گوندی کەلکان لە بناریچیەی کۆسرەت لەدایک بووە. تاڵەبانی ساڵی 1947 لە تەمەنی 14 ساڵیدا خەباتی سیاسی لە ڕیزی پارتی دیموکراتی کوردستان دەست پێ کردو. دوای 14 ساڵ چالاکی سیاسی لە ساڵی 1951 بووەتە ئەندامی لیژنەی ناوەندی پارتی دیموکراتی کوردستان. مام جەلال لە ساڵی 1952 پاش تەواوکردنی قۆناغی ئامادەیی لە کۆلێژی ماف لە زانکۆی بەغدا وەرگیراوە، بەڵام بەهۆی خەباتی سیاسیەوە ساڵی چوارەمی خوێندنەکەی کەوتووە تا ساڵی 1959 زانکۆی تەواو کردووە. جەلال تاڵەبانی لە ساڵی 1954 بووەتە ئەندامی مەکتەبی سیاسی پارتی دیموکرات. پاش هەڵگیرسانی شۆڕشی تەموزی ساڵی 1958 گەڕاوەتەوە بۆ بەغدا و لە ساڵی 1959 تا ساڵی 1961 لە ڕیزی سوپای عێراقدا بووە. مام جەلال تاڵەبانی سیاسی و نووسەر و ڕۆژنامەنووسێکی دیار بووە و لە ساڵی 1961 بووەتە سەرنووسەری ڕۆژنامەی کوردستان. هەر لە ساڵی 1961 وەکو بەرپرسی ناوچەی سلێمانی بەشداری لە شۆڕشی ئەیلول کردووە. دواتریش لە ساڵی 1963 وەکو سەرۆکی وەفدی کوردی بۆ وتوێژ لەگەڵ عەبدولسەلام عارف لە بەغدا دەست نیشان کراوە. مام جەلال دواتر لەگەڵ هێر و ئیبراهیم ئەحمەد کچی سیاسەتمەداری دیاری کورد ئیبراهیم ئەحمەد هاوسەرگیری کردووە و بەرهەمی ژیانی هاوبەشیان دوو کوڕە باناوەکانی قوباد و پاڤێڵ. دوای ڕێکەوتنامەی 11 ئاداری 1970 مام جەلال وەکو نوێنەری شۆڕشی کوردستان چووەتە بەیروت. پاشان لە ساڵی 1976 لەگەڵ چەنەڤاڵێکی لە شاری دیمەشق یەکێتی نیشتیمانی کوردستانیان دامەزراند. هەرخۆشی وەکو سکرتێری ئەم حەزبە هەڵبژێردرا. لە سێ کۆنگرەی یەکێتی نیشتیمانیشدا و تا کۆچی دوایی کرد وەکو سکرتێری گشتی حەزبەکە هەڵبژێردراوەتەوە. لە پاش ڕووخانی حەزبی باس و لە 6 نیسانی 2005 جەلال تاڵەبانی بە سەرۆکی مەجلیسی حوکم لە عێراق هەڵبژێردرا. مام جەلال یەکەم کورد بوو کە بۆ پۆستی سەرۆکۆماری عێراق هەڵبژێردرا. ئەمڕۆ داوە مێژوویەش لە 22 نیسانی ساڵی 2006دا بوو. تاڵەبانی لە ساڵی 2008 وەکو جێگری سەرۆکی ڕێکخراوی سۆشیال ئینتەرنەیشنال هەڵبژێردراوە. لە 11 تشرینی دووەمی 2010 بۆ جاری دووەم مام جەلال بە سەرۆکۆماری عێراق هەڵبژێردرایەوە. جەلال تاڵەبانی لە ئێوارەی 18 کانونی دووەمی ساڵی 2012 باهۆی نەخۆشی جەڵتەی مێشکەوە لە بەغدا ڕەوانەی نەخۆشخانەکرا. هەرەمشەوە باهۆی قورسی نەخۆشیەکەیەوە گوازرایەوە بۆ نەخۆشخانەیەکی ئەڵمانیا. پاش وەرگرتنی چارەسەر و گەڕانەوەی بۆ کوردستان چەند جارێکی دیکە باهۆی سەختی نەخۆشیەکەیەوە ڕەوانەی ئەڵمانیا کرایەوە. جەلال تاڵەبانی لەگەڵەوەی کە سیاسیەکی گەورەی کورد بوو لە عێراقیشدا ڕۆڵێکی گەورەی جێڕا بۆ لێک نزیککردنەوەی پێکاتە جیاوازەکانی وڵات و هێنانەدی ئاشتی لە دوای ڕووخانی ڕژێمی بەعزدا. دوجار مام جەلال لە 3 تشرینی یەکەمی ساڵی 2017 و لە تەمەنی 84 ساڵیدا لە نەخۆشخانەیەکی ئەڵمانیا کۆچی دوایی کرد.